کەچا کورد. ئەمینە عومەر ناسراو بە کەچا کورد، نووسەر و هەڵبەستوانێکی کوردە. ئەمینە عومەر ساڵی 1948 زاینی لە گوندی خربێ جوهویان سربەجەزیرێ لە ڕۆژاوای کوردستان لەدایک بووە. ناوبراو لە هەڕەتی لاوێتیدا کەوتووەتە ژێر کاریگەری هەڵبەستەکانی شاعیری نەمری گەلەکەمان جگەرخوێن و بە خوێندنەوەی شێعرەکانی جگەرخوێن هەستی بە ئێش و ژانی گەل و وڵاتەکەی کردووە و زۆر ڕێزی بۆ خەباتگێڕانی ڕێگای ئازادی و سربەستی داناوە. ساڵی 1970 زاینی بڕوانامەی پۆلی 12 وەدەسێناوە و چۆتە زانکۆی سلێمانی لە باشووری کوردستان و لە بەشی زمان و وێژەی کوردیدا بەردەوام بووە. لە سێم ساڵی خوێندنی داواتە ساڵی 1974 زاینی بەهۆی بارودۆخی شەڕی حکوومەتی عێراق لە دژی شۆڕشی ئەیلول ئەویش تێکەڵبا ڕیزی ئەو شۆڕشە و بارزانی نەمر بووە. یەکەم جار ناوبراو بۆ ڕادیۆدەنگی کوردستان بابەتی نووسی. هەروەها یەکەم جاریش کاتێکە تەرمی نەمر ژگەرخوێن لە سویدەوە بۆ قامیشلۆ گوازرایەوە هەڵبەستێکی لە ژێرناوی داربەستە زێڕین بۆ جگەرخوێن نووسی. کەچا کورد لە کۆمیتەی سەرنووسەرانی سێ گۆڤار بە ناوەکانی گەلاوێژ، پێنووس و پێڵ کاری کردووە. بەرهەمەکانی کەچا کورد. کەچا کورد تا ئێستا 15 کتێبی بە زمانی کوردی نووسیوەتەوە. وەرگێڕان لە زمانی عەرەبیەوە. چیرۆکن هەڵبژاردێن ئەزیز نەسین ساڵی 1991. خۆی بوون واتە جواتە سربەخۆبوونێ 1993. فۆلکلۆر چیرۆکە ئێسێ و بلۆدۆ، چیرۆکە شەنگێ و پەنگێ 2003. کیزا کەزێران خودێ شمکە خەزێران بۆ منداڵان. لە بواری خزمەت بە زمانی کوردی ئەم بەرهەمانەی هەیە. زایندا مێونێر پاشپرتا مێونێر فەرهەنگە ئەتیمۆلۆژیا زمانی کوردی نۆبەهارە بچووک و مەزنان فەرهەنگە هەڵبەستن ئەتیمۆلۆژی بەژنا خەمێ من هەڵبەست بازێ هێویەن من هەڵبەست پرگالا بنفوسی لە حەوت کورتە چیرۆک پێکاتووە. ڕۆژ باش. ئەس دەستپێکی سپاسیە ئەندامێن کۆمیتە ئامادەکار دەکەم کو ئەڤ خەلاتە پیرۆز ji min re destnîşankirine. Bi rastî ev cara pêşî ye ez dibînim ku xelat ji bo jineke xebatgêr hatiye danîn. Ez spasiya wan jî dikim ku wê komîta ku ev xelat ji bo Zara Mihemedî ئامادەکردە ئەس پاسیا wan jî dikim û bi rastî xelata jinekê ji bo jinekê eva ha gelekî xweş bû. Bi min gelekî xweş e ku ez jineke nivîskar û di ziman de dixebitim xelata Zara Mihemedî werbigirim ji min re ser bilindî ye. Lê ez ê bêm li ser ziman ku ev jina hêja jî di zimanê bergirî li zimanê bav û bapîran dikir û îro jî ji bo wê di girtîgehê de rûniştiye. Yani ziman ji roja ez ê behsa Rojavayê Kurdistanê bikim. Dema partiya pêşî çêbûye ku yek partî bû û niha jî bûne gelek partî. Lê hemiyan jî pişt guhê xwe ve avêtine ziman. Guh nedane ziman. Yani ziman kirine tiştekî gelekî weke bi Erebî dibêjin sanewî. Mixabin. Eva ha ne baş e. Dema em dinivîsin jî bi zimanê Kurdî xwendevanê me nînin. Gelo çima? Ji ber ku tevgera Kurdî guh nedaye ziman. Guh nedaye ziman heta ku ziman bi civaka xwe şêrîn bike. Civaka Kurdî de jî bi rastî îro yani civak bi xwe
زمان لاواز دکا يعني بيفا كردي كو جودكاري كرد بونا بويا فلاحي كرد طوفي چاندنيه بويا بزر يعني چاندنيجي بويا زراعة يعني افتشتي هني ما تخص داويا ويجيت بجم جن جيان آزادي وبرخدانا